بەڵێ بەردەوام دەبین کۆسار دەچینە لای تەوەری سەرەکی بەرنامەکەمان ژینگە یەکێکە لە پرسە گرنگەکانی جیهان کە ئێستا لە ئێستادا لە تەواوی جیهاندا کار لەسەرەوە دەکەن چۆن بتوانرێ ژینگە بپارێزرێت چۆن بتوانرێ ئەم زەوی کە هەمانە بتوانرێ بپارێزرێت لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆژیا و پیشەسازی و هەروەها گەشەسەندنی دانیشتوان و گۆڕانکاری بەسەر دێمۆگرافیدا چەندین گۆڕانکاری لە کەشوهەوا هەروە لە ژینگەشدا کراوە. جا ئێمە ئەمڕۆ باس لەوە دەکەین لە ڕێگەی ئەو پرۆژەی ژینگەی تۆ کە بۆ ماوەی مانگێک لە سلێمانی بەردەوام دەبێت چەندین هونەرمەند بەشداریان تێدا کرد و جا ئێمە ئەمڕۆ باس لەوە دەکەین بزانین ئەم پرۆژەیە چۆنە و بیرۆکەی کێ بوو چی دەکرێت لەم پرۆژەدا و بۆچی ماوەی مانگێک بەردەوام دەبێت و چالاکیەکانیان ڕۆژانە چین ئێمە بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم پرۆژە گرنگی کە ئەنجام دراوە بۆ خزمەتکردن بە ژینگە و بەتایبەتی ژینگەی سلێمانی میوانداری شاگوڵ ئەبوبەکر بەڕێوبەری پڕۆژەی ژینگەی تۆمان کرد و کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ لامان میوانە. شاگوڵ خان بەخێر هاتی. زۆر سپاس. بەیانی باش. زۆر سپاس. جا هەر بە ڕاستەوخۆ بچینە لای ئەو پرسیارە شاگوڵ خان با باس لەوە بکەین ئەم پڕۆژەیە چییە؟ چالاکیەکانی ڕۆژانە چییە؟ ئامانجتان لەم پڕۆژەیە چییە بە دیاریکراوی؟ زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس کە بانگهێشتان کردین بۆی گفتوگۆ بکەین لەسەر پڕۆژەیەکی گرنگ کە بە ناوی پڕۆژەی ژینگەی تۆوە کە ئەم پڕۆژەیە ماوەی ساڵێک ئێمە کاری لەسەرەکەین و بۆ ماوەی مانگێک بەردەوام بێک و بەڕێزت ئاماژەت پێیا لە ڕۆژانە لە سەعات پێنج بۆ حەوتی ئێوارە ئێمە لەوێ لە کارگە ئامادەین و پێشوازی لە میوانەکانەکەین و ڕۆژانی هەینی ئێمە لەوێ نابین بەداخەوە کارگە داخراوە و کەلەرەکە ئێمە لەو کاتەیە لەوێ نابین تەنها ڕۆژانی هەینی. پڕۆژەکە خۆی لە دوانزە کاری هونەریە ئەبێتەوە کاری هونەری ژینگەیی کە کار لەسەر ئەو یاخود ئەو لێکەوتانی ژینگە پیشان ئەیات کە لە کوردستان و عێراق و جیهاندا زۆرترین قسەی لەسەر کراوە و ئاماژە بەو کێشانە ئەین و کاتێک کە ئەو کەسانین سەردانی گەلەریەکە ئەکەن خۆیان ئەبن بە بەشێک لە پڕۆژەکە و پڕۆژێکی درێژخایەنە و لە دوای کۆتایی هاتنی لە نمایش لە سلێمانی لە شار و شارۆچکەکانی تر لە دەرەوەی کوردستان نمایش ئەکرێت و ئێمە ئەو هونەرمەندانەی لەگەڵمانان کۆمەڵێک هونەرمەندی ناوخۆیی و نێودەوڵەتیمان لەگەڵایە کە کێشەکان چونکە جیهانین پێویستەکە ئێمە تەنها لە دیدگایەکی ناوخۆیەوە سەیری نەکەین بەڵکو بەو شێوەیە پیشانی بین کە لە جیهانە چی ئەگوزەرێت لە کوردستانە چی ئەگوزەرێت و کە ئەڵێن ژینگەی تۆ هەر لە ناوی پڕۆژەکەوە ئێمە گفتوگۆ لەگەڵ ئەو کەسانە ئەکەین کە داخڵی پڕۆژەکە ئەبن کە بە هی خۆیانی بزانن ئەو ژینگەی کە من و تۆ و هەموومانی تیاین چۆنە و کاتێک کە یەتە ناو کار و هونەرێکەوە ئەو بەرکەوتنەی ئەبێت لەگەڵ کارەکەیا. باشە شاگوڵ خان کەسی کەستان لەگەڵە کە شارەزای یاخود پسپۆڕی بواری ژینگە بێ لەم پڕۆژەیە؟ خۆی وەکو سولی ئۆن ئەوان وەکو ڕێکخراوێک وەکو ئەندامەکانی کە کۆمەڵێک هونەرمەندن لەگەڵمانە من وەکو بەڕێوەبەری پڕۆژەکە لێرەم لە بواری کلتوری و ژینگەیی و هونەریە کار ئەکەن و ماوەی ساڵانێکە کار لەسەر کێشە ژینگەیەکان ئەکەن و هەر هۆکاری ئەوەش کە من وەکو کەسێکی ئەکادیمی و کەسێکی کە لە بواری ژینگە ئیش ئەکەم و لە ڕێکخراوە ژینگەیەکانە ماوەی ساڵانێکە کارەکەم ئەوە وای لێکردم کە پەیوەندی لەگەڵ سولیئۆنا بکەم و ئەم پڕۆژەیە بنیات بنێین پێکەوە. وەکو ئەکادیمی وەکو کەسێکی توێژەر بەڵێ منیان لەگەڵام و خۆشیان وەکو سولیئۆن ماوەی ساڵانێکە لەسەر کێشە ژینگەیەکان کارەکەن. باشە شاگوڵ خان ڕەنگە ئێستا بۆ بینەر یاخود کەسێک لە ماڵەوە دانیشتووە یاخود بۆ نمونە دایەخانێکی بەتەمەن پیاوێکی پیر لە ماڵەوە نەزانێت ئەمە چییە چۆن لە ڕێی هونەر و خزمەت بە ژینگە ئەکرێ هەمیشە تا ئێستا کە خزمەت بە ژینگە کراوە لەسەر مێزێک گفتوگۆ کراوە، کۆنفڕانس کراوە، چالاکی بەڕێوەچووە، شەقامەکان چۆن پاک بکرێت و کۆمەڵێ شت لەم بابەتانە. چۆن لە ڕێی هونەرەوە، قسەکەین بۆ ئێمە بۆ بینەرانیشی ڕوون بکەیتەوە، چۆن لە ڕێی هونەرەوە خزمەت بە ژینگە دەکەن؟ بەڵێ زۆر سوپاس، پرسیارێکی زۆر جوان بوو. تەبعەن ساڵانێکی زۆرە ئەوەی کە خۆم وەکو چ وەکو ئەکادیمییەک چ وەکو کەسێک کە لە بواری ژینگەیە لە لەگەڵ زۆربەی ڕێکخراوە ژینگەیەکان کار و پڕۆژەمان کردووە لەسەر مێزەکانی گفتوگۆ وەکو بەڕێزت وتت لە ڕێگەی توێژینەوە لە ڕێگەی پرۆژەی ژینگەییەوە چ لە ناو هۆڵەکانی خوێندنا بوو بێ یاخود لە هۆڵە داخراوەکان لە کۆنفرانس و وەرکشۆپ و ئەوانەیە بەشداریمان کردبێ بۆ بۆ فئەیەکی دیاریکراو ئەتوانی ئێمە بڵین ئیشی خۆمانمان کردووە بەپی توانای خۆمان بەڵام ئەگە بتەوێ بچیتە ناو کۆمەڵگاوە بتەوێ پەیامەکەت بگەینی بە هەموو تاکێک پێویستەکە تۆ ئاڕاستەی کارکردنەکەت بە شێوازێکی تر بگۆڕی، پێم وابێت من خۆم کەسێکی هونەری نیم، بەڵام ئەوەی کە وای لێکردم لەم کارە هونەریە خۆم هەم وەکو بەڕێوبەری پڕۆژەکە هەم وەکو بەشداربوویەک کە کارێکم هەیە لەناو پڕۆژەکەیا بەشداری بکەم ئەوەیە کە هونەر ئەتوانێت ئەوەم بۆ بکات کە بتوانم تەنها لە ناو هۆڵەکانا یاخود لە هۆڵە داخراوەکانا نەمێنێتەوە بەڵکو بتوانی کۆنتاکتی ڕاستەخۆ یا پەیوەندی ڕاستەخۆ لەگەڵ کۆمەڵگەیا دروست بکەی کە هەموو تاکێک ئەتوانێت بێتە ناو کارەکەوە و لێی تێبگات و بە ئاسانترین شێوە پەیامەکە بگەینێ و دوایەوەش کە پڕۆژەکە بەجێهێڵێت پرسیاری لەلا دروست بێ و بیر بکاتەوە وەکو تاکێک چۆن هەست بە لێپرسراوەتی بکات چۆن مامەڵە لەگەڵ دەوروبەر و ژینگەکەی خۆیان بکات. باشە ئەو کۆنسێپتانە چین کە بەکار هاتوون لە ناو هونەرەکانە ینی لە ڕێگەی هونەرەکەوە و ئەو دیدگایانە چۆن ئەتانەوێت ڕوونی بکەنەوە بۆ خەڵک بۆ کەسێک کە وەکو سانا باسی کرد کەسێکی بەتەمەن بێ بێ سەردانی پێشانگاکە یاخود سەردانی ئەم شوێنە بکە دیدگاکان چۆن ڕوونەکەنەوە بۆ خەڵک چۆن تیان نەگەێنن کە مەترسیەکان چین چۆن بتوانێت ژینگەی خۆی پارێزێ کە ئێوە ئاڵەن ژینگەی تۆ یعنی ڕاستەوخۆ ژینگەی من ئەگرێتەوە کە یەم بەشداری ئەەکەم. بەڵێ خۆی وەکو باسم کرد لە سەرەتایە دوانزە کاری هونەری ژینگەییە هەر دوانزە کارەکە هەرێکیان بابەتێکی دیاریکراو ئەخاتە ڕوو پێشەوەی خاوەن کارەکە یاخود ئەو کەسی کە کارە هونەرەکەی کردووە باسی بابەتەکە بکە کە خۆت دیتە ناو پڕۆژەکەوە پرسیار لا دروست دەبێت و خۆت لێکدانەوەی خۆت لەلا گەڵاڵە ئەکات. کەستان داناوە لەوێ کە یەکێک یەت پرسیار بکا بۆی ڕوون بکاتەوە؟ بەڵێ بێگومان ئێمە هەر لە یەکەم ڕۆژەوە هەر هەر یەکێ لە ئێمە لە لای کارەکەی خۆیەوە وەستاوە و پێشوازی لە میوانەکان کردووە و لە تەنیشت هەر کاریەکەوە کۆنسێپتەکە نووسراوە و لەسەر چی ئیشەکات و لەسەر background ی ئەو کەسەشی کە ئیشەکەی کردووە بارکۆدێکمان داناوە کە ئەو کەسە بتوانێت لە ڕێی بارکۆدەکەوە connect ببێ بە کەسی هونەرمەندەوە ئەگەر خۆشی لەوێ نەبێ بتوانێت background ێ لەسەر ئەو کەسە بخوێنێتەوە لە عەینە کاتا لەسەر کۆی کارەکە کورتەیەک حازر کراوە ئامادە کراوە کارەکە خۆشی پێویستی بە شەرحکردن نییە لەبەرئەوەی هەر کە داخڵی گەلەریەکە ئەبیت کە خۆت ئەچیتە بەردەمی هەر کارێک لەوانە خۆی گفتوگۆت لەگەڵاکە داتات پیشانەیە دوو کار لەو کارانەیەکیان کەوەی کە خۆم بەشدارم تیا بە نووسین بەشداریم کردو داتا داتام نووسیوە لەسەر کارە هونەریەکە. توانین بڵێین لەم پێشانگایە با وای ناو بڵێین لەم پێشانگایە ژیری دەستکردیش ڕۆڵی ئەبێ؟ ژیری دەستکرد ڕۆڵی ئەبێ لە گەیاندنی پەیامەکەیا ئەتوانین بەو شێوەیە بۆی هەیە وەنیە؟ باش شاگوڵ خان من شەو سێری پۆستێکی بەڕێزتم کرد کە لێدوان دەدەیت لە یەکێک لە میدیاکاندا باس لەوە دەکەی کە جلوبەرگ کاریگەری لەسەر ژینگە هەیە بەڕاستی من هەرچەند بیرم کردەوە کردەوە نەگەشتمە هیچ ئەنجامێک چۆن جلوبەرگ دەتوانێت کاریگەریە بێ لەسەر ژینگە؟ من خۆم وەکو کەسێکی با بڵێین وەکو توێژەرێکی بواری ژینگە با بڵێین ئەو ڕێگەیە بە خۆم بەم کە لەسەر کێشە ژینگەکانی تر زۆر کەسی وەکو من یاخود ئەوانەی کە لە بوارەکان ئیشیان کردووە بەس ئەوەی کە کەمترین چاوی خرابێتە سەر یاخود باس کرابێت کێشەی جلوبەرگە و کاریگەریەکەی لەسەر ژینگە یعنی ئەو جلوبەرگانی کە مە ڕۆژانە بەکاریهێنین کەمتری قسەی لەسەر کراوە بەڵام کە من لەسەرم خوێنەوە بەڕاستی هەر من وەکو خۆم ئەو داتایانە شۆکی کردم کە چەندێک کاریگەری لەسەر ژینگە ئەکات بۆ نمونە لەوانەیە بڵێ و جلوبەرگی من لەبەر یەکەم چ زیانێکی بۆ سەر ژینگە هەیە بەڵام لە سەرەتای دروستکردنی ئەو خامەی کە قوماشەکانی لێ دروست دەکرێت بە جۆرە جیاوازەکانیەوە هەتا گاتە کارگەکان و دیزاین ئەکرێت و گاتە لای من و تۆ بە کۆمەڵێک process ا تێ ئەپەڕێت کە لە هەموو هەنگاوەکانە کاریگەری خراپی لەسەر ژینگە هەیە لە بەکارهێنانی سەرچاوە سروشتیەکانەوە بۆ دروستکردنی قوماشەکە لەو کارگانەی کە ئەو سەرچاوانە بەکارهێنێت بۆ ئیشپێکردنی مەکائینەکان یاخود مەکینەکانی دروستکردنی جلوبەرگ چ لە سەرچاوەی وزەوە بێت چ لە ئاوەوە بێت چ لەو پێکهاتە کیمیایانە بێت کە لە دروستکردنی جلوبەرگەکەیا بەکارئەهێنرێت و جارێکیا ئەچێتە ناو ئاوەڕۆ و ئەچێتەوە سەر خاک و ئاوی ئێمە و پاشان دوایەوە کە من لەبەریەکەم لە کاتی لەبەرکردن و شتنی جلوبەرگەکەیا چەندێک ژینگە جارێکە پیسەکا لە یەکەم لەبەرکردنەوە هەتا ئەو کاتەی ئێمەی تر چیتر ئەو پارچەیە بەکار نایەنێت و ئەچێتەوە ژینگە جارێکیکە لە بازنەیەکی داخراوە بە بەردەوامی بە بێ وەستان ژینگە پیسەکا کە لەوانەیە کەسمان وەکو تاکێک بیرمان لەوە نەکردبێتەوە هەست بە لێپرسراوێتی بکەین کاتێ چین پارچەیەک جلە کڕین یاخود چەند پارچە جلێک ئەکڕین ئەوە بکڕین کە پێویستمانە، هەموومان ناتوانین تەبعەن پێویست نەکا هەموو جلوبەرگ بەکاربێنین دەستبەرداری نابین، بەڵام لێپرسراوێتەکەی لەویایە کە ئێمە بەپێی پێویست واتە زیادەڕەوی نەکردن لە بەکارهێنانی جلوبەرگە ئەمە وای لێکا کە کارگەکانیش کە ئەونا خەڵک بەکارهێناری زۆر بێ ئەوانیش زیاتر بەرهەم بخەنە بازاڕەوە و بازرگانیەکە بەو شێوەیە بەردەوام بێ لەبەرەوە لێکەوتەکانی لەسەر ئاوی ژێر زەوی ئاوی سەر زەوی پیسبوونی هەوا و هەمەچەشنی زیندەوەران و لەوانەیە پێتان سەیر بێ. کۆچی با بڵین بە کۆمەڵی بەدواوەیە کە سەرچاوەکان پیسە بێت چۆن ئەو شوێنانی کە پشت بۆ سەرچاوە ئاوێنا بەستن کە لە ڕێی کارگەکانی جلوبەرگ و قوماشەوە پیس ئەبن ئەبێ شوێنەکانیان بگوێزنەوە بۆی ئاوێکی پاکیان دەست بکەوێ یەعنی کاریگەری لەسەر ژیانی کێوی هەیە ئەتوانم پێتان بڵێم داتایەکی بێشومارم لەسەر کارەکەی باش خۆم شاگوڵ خان نووسیوە. باش سانا تۆزێک دووری خستینەوە لە بابەتی جا بابەتەکەش قوڵە یعنی هەڵیەگرێ لەسەر ئەم پرۆژەیە و لەسەر بابەتی ژینگەی تۆ و پێشانگاکە با بینەوە ئەوە دواتر سوود لەوە وەرەگرین کە شاگوڵ خان لێرەیە تۆزێک لەسەر ژینگە بە گشتی قسەی لەگەڵا بکەین و پرسیاری لێ بکەین بەس با بینەوە بۆ ناو پێشانگاکە من دوێنێ خۆم هاتم ینی حەز ناکەی ئەو شوێنەی کە دروستان کردووە کە داتان ناوە بۆ کەسێکی نوخبە و بۆ کەسێکی ئەکادیمی بێ کە ئەبێ بێتە ئەو شوێنەوە لەبەرەوەی لە ڕووی دیزایانی شوێنەکەوە لە ڕووی ئەو lighting و شتێک کە بەکارتان هێناوە یعنی زۆر زۆر جوانە یعنی ئەوە باز لەوە ناکەم بەڵام نەئەکرا تۆزێک سادەتر بێ بۆی خەڵکە عامەکەش ئەوەی کە یەت لێی تێبگات و ڕوون بێ بەلاوەی کە ئەمە باس لەو بابەتانە یانی زیاتر لە پێشانگایەکی فۆتۆگرافی ئەچوو یانی هەنێ شوێنم کە بینی من. لە ڕاستیا بینەر ئازادە چۆن لێکدانەوە ئەکا بۆ کارەی کە ئیبینێت من سوپاسی بۆچوونەکەی بەڕێزت ئەکەم و هەموو ئەو feedback انەی پێمان ئەگا ئێمە لای خۆمان بە هەند وەریەگرین من سوپاسی جەنابت ئەکەم کە سەردان کردوین تەبعەن کارە هونەریەکان لەوانەیە لە دیدی بەڕێزتەوە بەو شێوەیە بێ بەڵام بینینی بەڕێزت لە یەکێک لە بەڕێزتەوە بۆ یەکێکی کەوە بۆ من و بۆ هەر کەسی کە سەردانی گەلەریەکە ئەکا بە جۆرێک ئەیبینێت کارەکان من ئەتوانم بڵێم پێچەوانەی ڕەکەی جەنابتم لەبەرەوەی شەکە ژەوەیە کابێ و ڕە جیاوازانە بەڵێ خۆی ڕاستەکەی ئەمانە پێشەوەی خۆمان قسە بکەین لەسەر کارەکە بزانین ڕەئی ئەو کەسانی سەردانمانەکەن چییە و چۆن تێگەیشتون لە بابەتەکە ئێمە ڕەخنەمان پێشەوەی لە ژینگە و دەوروبەر گرتبێ کە کەسانی تر چۆن کاریگەریان لەسەر ژینگە بەجێهێشت و ئێمە خۆمان یەکێ لە کارەکان ئەوەیە خۆڵی ئەو فۆترەی کە ئێمە ئیشمان کردووە لە ناو گەلەریەکەیا کۆمان کردووەتەوە و پیشانمان ناوە بە کارێکی هونەری کە پێم وا بێت ئەوە هیچ قورساییکی تیا نییە بۆ تێگەیشتن تۆ ئەیبینی کە ئەو خۆڵ و خاشاکەی لەویا کۆبۆتەوە پرسیار لا دروست دەکا خۆڵی چییە بۆ نمونە لە یەکێک لە کۆنسێپتەکانی کەیە کە بەڕێزتان ئەگەر ئەمە دیقەتتان ئەوەش نابێ ناگەیەنێ کە بەشێک لە ژینگە کە پیس بووە کۆتان کردووەتەوە هێناوتانە لە شوێنێکی ترا داتان لە نابێت؟ ڕاستیا ئێمە کەسمان بێبەری نین لەوەی کە کەسمان خاشاک دروست ناکەین هەموومان خاشاک دروست دەکەین هەموومان ژینگە پیس دەکەین بەڵام لە تاکێکەوە بۆ تاکێکی کە فەرقی هەیە و لە کاتێکا کە تۆ هەست بە لێپرسراوێتێکی چەند بتوانیت بڵێ من هەتا ئێ مرۆڤایەتی بەردەوام بێ ژینگە بە بەردەوامی پیس ئەبێت بەڵام کاتێ ئێمە هاوسەنگیەکە ئەگەڕێنینەوە بۆ ژینگە کە لێپرسراوانە مامەڵەی لەگەڵا بکەین ناتوانین بڵێ ئێمە هیچ خاشاکێکمان نیە ئەگەر لە بەرزترین ئاستا تۆ هەست بە لێپرسراوێتی بکەی بڕێک هەر خاشاک دروست ئەبێت بەڵام ئەو خاشاکەی بەجێهێڵی تا چەندێک لە ژینگەیا بە ئاسانی شێ بێتەوە. کاری ترمان هەیە کە بەڕێزە ئەبێ بەشێک لە پڕۆژەکە کاچیتە بەردەم پڕۆژەکە ژینگەی دەوروبەری خۆت ئەبینی و لە بەشێکی تریا پێشانگاکەش لەسەر شاشەی کوردستان نیوز ئەڕوا لە کاتی قسەکانی جەنابتە. بەڵێ. فەرموو ئێ بەردەوام. تەبعەن وەکو وتم کاری هونەری ئەوەی خۆشە و ئەوەی کە کارئاسانی بۆ ئێمە کا پەیامەکە بگەیەنین کە کە یەتە ناو پڕۆژەکەوە هەست ناکا ئەمە کارێکە یەکێک کردوێتی هەستەکا خۆشی بەشێکە لەو کارە هونەری کە ئێمە پیشانمان ناوە. باشە. بەڵێ کۆسار قسەکە بکەم بیرم نەچێتەوە شاگوڵ خان ئەوەی لام گەڵاڵە بۆ مێ پرسیاری ئەوە بکەم ئێوە پەیامتان ئەوە بووە لە ڕێگەی هونەرەوە ئەوە بگەێنن کە کە مرۆڤ چەند بێباکانە ژینگە پیسەکات لە ڕێگەی ئەم کەرەستانەی بۆم ناڕستکراوە لەم وەک با بڵێن کوکۆساتی وەکو ئەم پێشانگایە یاخود پەیامتان ئەوە بووە کە بڵێن ئێمە توانین لە ڕێی هونەرەوە پەیامی ژینگە دۆستی ڕابگەین و دەتوانین هاوڵاتیان لە ڕێگەی هونەرەوە پێیان بڵێن کە ئێمە دەتوانین لە ڕێی هونەرەوە ژینگە بپارێزین ئایا ئامانج لەم دوانە کامیانە یاخود هەردوو ئامانجەکە دەگرێتە خۆی؟ بەڵێ لە ڕاستیا ژینگە پەیوەندی بە هەموو بوارەکانەوە هەیە، هونەریش بەشێکە لەو بوارانەی کە پەیوەندی بە لایەنێکی دیاریکراو کۆمەڵێک کەس کاری بۆ ئەکەن، بەڵام کاڵین ژینگە تەنها بواری زانستی ناگرێتەوە یاخود تەنها کۆمەڵێک یا گروپێک کەس ناگرێتەوە کە کار لەسەر ژینگە ئەکەن هەموومان ئەگرێتەوە. بەیانیان کە ئێمە لە لە خەو هەڵەسین هەتاو کاتی کە ئەڕۆینەوە ماڵە و کارەکە بەجێ هێڵین چەنێک لێکەوتەکانی ئێمە لەسەر ژینگە هەیە چۆن لێپرسراوانە مامەڵەی لەگەڵا بکەین. کاری هونەریش یەکێکە لەو بوارانەی کە ژینگە فەرزی کردووە کە لە کاری هونەریشا ئەو ڕێگانەوە بداتەوە و کاری لەسەر بکرێت و لە دنیای ئێستاشا ئەو پرسە گرنگانەی کە هەیە کاری هونەری ئیشی لەسەرەکە بۆ نمونە ژینگە کە بوارێکی زۆر زۆر سەرەکی و ئێستا گرنگی پێ ئەدرێت لە جیهانیشا لە بوارە هونەریەکە ڕەنگی یاوەتەوە لە ڕاستیا لە ڕێی هونەرەوە کە تۆ بتەوێت پەیامێک بگەیەنیت. ئەگەر هاتوو زمان و کلتوری ئەو شوێنەش شارەزا نەبی لە ڕێی هونەر توانی بە ئاسانی شاگوڵ بیگەیەنی. خان، ببورە زۆر بە کورتی ئەما پرسم من پەیامەکە مەبەستم ئەو بوو ئەوە بگەیەنم ئایا ئێوە لەم پڕۆژەیەدا کۆسار هاتووە بۆیە ڕەنگە زۆرتر بەرچاوڕوونی بێ من نەهاتووم بەڵێ. تیشکتان خستۆتە سەر ئەو شتانەی کە ئێمە خەڵکی تر بیر بیرۆکەی بۆی ناچێت مێشکی بۆ ناچێت کە ئەم شتە کاریگەری لەسەر ئەوەیە کە ژینگە پیس بکات ئێوە لەم پڕۆژەیەتا تیشکتان خستۆتە سەر ئەو کاریگەریانەی تر کە تا ئێستا لە نووسینەکاندا لە کۆنفرانسەکاندا باس نەکراوە لە ڕێگەی ئەم پڕۆژەیەوە باس بکرێت بۆ ئەوەی خەڵک ئاشنا بێ بەوەی کە ئەم شتەش هەیە ژینگە پیس دەکات. بەڵێ ئێمە ئەو فۆرمانەی کە پیشانمان ناوە بە فۆرمێکی گەورە پیشانمان ناوە و هەروەها کێشە ژینگەیەکانمان بە شێوەیەک خستۆتە بەردەمی بینەر کە سەردانی پڕۆژەکە ئەکات کە خۆی بیر بکاتەوە ئێمە پێی ناڵێن چارەسەر چییە ئێمە پێڵێن ئەمە کێشەکانە هەیە و تۆ ئەمە ژینگەی تۆیە و کۆی هەموو پڕۆژەکانیش باسی ئەوە ئەکا ئەڵێ ژینگەی تۆ ژینگەی تۆ بە پیس بووە بە پلاستیک، ژینگەی تۆ پیس بووە بە کەمبوونەوەی سەرچاوە ئاویەکان، ژینگەی تۆیە کە ئەو جلوبەرگەی کە لەبەرت کردووە لێکەوتەکانی لەسەر ژینگە ئەم داتایانە ئەخاتە ڕوو. خۆت دوایی کە ئەڕۆیتە دەرەوە پرسیارێ لە خۆتە کە ئایا من لە کام لەمانەیان زۆرترین کاریگەریم هەبووە. من پێشەکیەکەی ئازەریشم خوێنەوە یانی ئەوەی کە دادنراوە وەکو فێهرەستی پێڵێن وەکو پێشەکی پێشانگاکەی پێ وەکو ناساندنی زۆر جەخت لەوە ئەکاتەوە کە لە ڕێگەی هونەرەوە بتوانین کاریگەریمان هەبێ و قسەمان هەبێ و ئەو داتانەی کە هەیە لە ڕێگەی هونەرەوە بیان خینە ڕوو باش لە ڕێگەی هونەرەکەوە ئەتوانین وا بکەین ژینگەکەمان پارێزراوتر بێت و ژینگە پاک بکەینەوە لە ڕێگەی هونەرەوە هونەر خۆی نابێت بە بەشێکیش لە پیسبوونی ژینگەیانی لە هەمان کاتە بەڵێ خۆی ئێمە وەکو باسم کرد مرۆڤایەتی لە تا بەردەوام بێ ئێمە لە پیسکردنی ژینگە بەردەوامین و کاری هونەریش بەدەر نییە ئێمە یەکێک لە کارەکان وەکو باسم کرد خۆمان هاتوین ڕەخنە لە خۆمان ئەگرین ئەو کارانی کە کردومانە چەندێ خاشاکی دروست کردووە لە ماوەی ئەو فترەیە کە کارمان کردو هەتا کۆتایی پڕۆژەکەش ئێمە ئەوە هەر لەوێ ئەهێڵینەوە ئەو خۆڵی کە دروست ئەبێ لە ڕۆژانی نمایشە هەمان خۆڵ ئەهێنین نایخەینە ناو سەلەیەک و لەوێ کۆیەکەینەوە تا کۆتایی پڕۆژەکە کۆکرێتەوە ئەمە و پیشان ئەدرێت لە کارێکی هونەریە تەبعەن کارە هونەریەکە ئەو ئەو کاریان هێشتا تەواو نەبووە لە کۆتایی پڕۆژەکەیا تەواو بێ کە هەموو خاشاکان کۆ بێتەوە لە پێش ئەمە ڕەخنەمان لە خۆمان گرتووە پاشان ئەو کەسانی کێن سەردانی پڕۆژەکەکەن بێگومان و پرسیاران ئێمەش هەدەفمان ئەوەیە لە پڕۆژەکە کە پرسیار لای بینەر دروست بکەین کە ژینگەی تۆ ئەمەیە ئەی تۆ وەکو تاکێک ئەتەوێت چی بکەیت کە چیتە دەرەوە؟ بەپێی ئەو داتانەی کە لاتان بێت لەم چەند ڕۆژەی کە دەستان پێکردووە ڕووبەڕووی ئەو پرسیارانە بوونەتەوە؟ بەڵێ بەڵێ. پرسیارەکان لەو ئاستەیا بوون کە ئێوە مەبەستان بووە لە ڕێگەی ئەم پێشانگایەوە لێتان بکرێ؟ لە ڕاستیا من ئەوەی کە خۆم هاتبێت و پرسیاری لە خۆم کردبێت ئەوەیە کە ئەم داتایانە ئەتوانین دەستمان بکەوێت بۆ نمونە پرسیاریان کردووە یانی یەکەم جارە گوێی لەو داتایە بووە یاخود خوێنوێتیەوە لەسەر ئەو بابەتە کە داتاکان لە بەردەستا بێ پرسیارم لێ کردو تۆ خۆت توانیت هەر بەم title ە خۆت بە شوێی سەرچاوەی ترا بگەڕی لەوانەیە ئەو داتانەی من خستبێتمە ڕوو هەموو ئەو داتانە cover نەکا کە لەسەر ئەو بابەتە خستومانەتە ڕوو بەڵێ پرسیاریان لا دروست بووە کە ئەم کێشە ژینگانە فعلەن ئێمە پێشتر بەم حەجمە بیرمان لێ نەکردووە زانیومانە پلاستیک ژینگە پیس ئەکا بەڵام بە قەباری وا گەورە ئێمە کە خۆت لە تەنیشتی کارەکە وا بینیتەوانێ کە حەجمی کارەکە چەند گەورەترە لە چاو باڵای خۆتە کە ئەچیتە بەردەم پڕۆژەیەکی ترمان کە باسی دەنگە دەنگ و باسی پیسبوون ئەکا بە ژاوەژاو کە ئێمە و کارەکتەری لە ڕۆژەکا چەند ئامێر لەوانە بەکارێنین و ژینگە پیس ئەکەین بەو دەنگە بەرزانەی کە هەیە لە ژینگەی دەوروبەرمون ماڵەکان و شوێنی باشە کارەکەمان. شاگوڵ خان لە سەرەتادا ببورە ئاماژەت بەوە دا بەڵام کە ویستم ئەم قسەکەم پڕۆژ تەواو بکەم ببورە ببورە هێشتا پڕۆژەکە فەرموو. لە سەرەتایە و دووەم ڕۆژی نمایشە هەتا کۆتایی ئاخر پڕۆژەکە بەڵام ئەو ئەوەش کاتە بزانە ئێمە کە پڕۆژەیەکی جوانە بەڵێ بۆیە ئەبێ ڕاستە. ئامادەی هەموو هەم ئەکید پرسیارێک بن ئەکید هەم ڕەخنەیەکیش بن بە لەبەرئەوەی یەکەم دڵنیاییەوە جاریشە ئەو پڕۆژەیە ئەکرێ بەڵێ بەڕاستی. بە دڵنیاییەوە ئێمە لە کۆتایی پڕۆژەکەیا هەموو feedback ەکان ئەجا کۆکەینەوە و پێش بۆ ئەوەی سارا پڕۆژەی داهاتوو پرسیارەکەی ئێمە بکا بە هەند ویستم ئەوە وەرێگرین بڵێم بەڵێ. بەتەمان لە کۆتایی ئەم مانگەیا بەڵێ. هەم ئەو پرسیارانەی کە خەڵک کردوێتی هەم ئەو جوابانەی ئێوە و هەم ئەو داتایانە بەڵێ. ئامارەکانی بەشداربووان بەڵێ. ئاستی خەڵک مەسەلەن من دووەم ڕۆژ هاتووم ڕەنگە لە پانزەیمین ڕۆژا بێمەوە نوعێکی تر بە جۆرێکی تر بیر بکەمەوە لە سەر ڕاستە ئیشەکە ڕاستە. ئەتوانن ئەمە دوای هەمووی کۆ بکەنەوە لە وێبسایتێکا لە page ێکا لە بەڵێ. نامیلکەیەکا بڵاوی بکەنەوە؟ بەڕاستی ئێمە خۆمان ڕۆژانە ئەرشیفمان هەیە و document ی هەموو داتاکان ئەکەین چ بۆ ڕەخنانەی کە ئاڕاستەمان ئەکرێت لە ڕێی page ی سولیئۆنەوە کە داتاکان ئێمە نمایش ئەکەین و ئەرشیفی کارەکە خۆی لای خۆمان پارێزراوە و documentary مان هەیە لەسەر کۆی هەموو کارەکان بۆ هەر کارێ بە تەنیا خۆی و کارەکان هەمووی پێکەوە و لە کۆتاییە بە دڵنیاییەوە ئێمە ئەگەر ئەم هەر ئەم کاری خۆشمان لە شارەکانی تر لە دەرەوەی کوردستانیش عەرز بکرێ ئێمە هەموو ئەو پێشنیار و هەموو ئەو ڕەخنانەی کە هەیە ئێمە بە دڵێکی فراوانەوە وەری ئەگرین و کاری لەسەر ئەکەین. ئەی سەبارەت بە چارەسەرەکان شاگوڵ خان، خەڵک ڕەنگە feedback ی هەبێ کە ئەمە چارەسەرە بۆ ئەمە، بە هەندی وەرئەگرن ئەم چارەسەرانە؟ بێگومان ئێمە هەدەفەکەمان ئەوە پرسیار لای بینەر دروست بکەین، ئایا وەکو تاکێک کە تۆ ئەم داتایانە ئەبینیت چی ئەکەیت دوای ئەوە کە ڕۆیشتیتەوە ماڵەوە چۆن کار لەسەر ئەمە ئەکەیت، تەبعەن feedback ەکان دوای کۆتایی پڕۆژەکە دەست پێ ئەکات لەو کاتەیە کە بەرکەوتنیان ئەبێ لەگەڵ پڕۆژەکە ئێمە تاک بە تاک نەمان دوانون ئەگەر خۆیان هاتبێتن پرسیارێکیان کردبێ یا ڕەخنەیەکیان لەسەر بابەتێکی دیاریکراو کە ئێمە دامان نابێت یا دۆکیومێنتەریەکمان کردبێ بینیومانە و بە دەستمان گەیشتووە. بابەتەکانی تر کە ئەمێنێتەوە ئێمە لایەنی چارەسەر نین یانی کەسێک نین کە ئێمە بڕیار بەدەست بین ئەوە بۆ لایەنی پەیوەندیدار بەجێ ئەهێڵین کە ڕاستەکەی ئێمە بۆ زۆر زۆرترین کەسی دیاری ناو سلێمانی ناردوومانە کە لەوێ تەواجودیان هەبێ و و بەرکەوتنیان هەبێ بە خۆشحاڵی و ژمارەیەکی زۆر لەو بەڕێزانە هاتن و ئەوان خۆیان خاوەنی ئەو لێپرسراوێتین کە چی بکەن بۆ پاراستنی ژینگە ئێمە وەکو کاری هونەری ئیشمان ئەوەیە کە پیشانی بین ینی بەڕاستی ئێمە لایەنی جێبەجێکان نین بڵێن ئێمە چارەسەر بۆ هەموو کێشانە دۆزینەوە لە توانای ئێمەشا نییە بەڕاستی. باش باش شاگوڵ خان ئێمە لەگەڵ تا بەردەوامە بین لەبەرەوەی بە لای دەستگای میدیایی کورساتەوە ژینگە و ژینگەی کوردستان یەکێکە لە هەرە ئەرکە لە پێشینەکانی و بەردەوامیش هاوکار و پشتیوان و پاڵپشتی هەموو لایەنێک بووە بۆ ئەوەی کە بتوانین ژینگەکەمان پارێزراو بکەین. یەک پرسیاری تر لەسەر پێشانگاکە ئەکەین دوای ئەچینە سەر گشت بە گشتی لەسەر ژینگە. بەتەمان ئەم پێشانگایە بەرنە شارەکانی تر و ئەو ناوچانەی کە مەترسی زیاتری پیسبوونی ژینگەی لەسەرە؟ بە دڵنیایی یەکێ لە پلانەکانی ئێمە ئەوەیە کە لە بێجگە لە سلێمانی لە شارەکانی تریش ئەم پێشانگایە بەردەوامی پێ بەین و لە دەرەوەی وڵاتیش بەڵێ. بەس لە شارە گەورەکان یا بۆ ئەو شارانەی کە تازە لە دروست بوون یاخود لە قەزا و ناحیەکانیشە؟ لە ڕاستیا ئەوە دوای کۆتایی هاتنی موددەی پێشانگاکە لە سلێمانی ئێمە کۆبوونەوەی خۆمانمان هەیە لە ڕێی پەیوەندیەکانی خۆمانەوە ئەبێ ئێمە پەیوەندی بەو لایەنانە بکەین چەنێ ئامادەباشیان هەیە و کێ هات هاوکاری کردین و پشتیوانی کردین بۆ بەردەوامی بوون لە هەر شوێنێک پێویستیان پێ بێ ئێمە بە دڵنیاییەوە بە پشتیوانی دەزگاکانی میدیا و هەموو ئەو لایەنانەی کە یەنە پێشەوە و هاوکاریمانەکەن ئێمە بە دڵنیایەوە بە خۆشحاڵیەوە پێمان خۆشە بڕاتە هەموو شوێن چونکە ئێمە هەدەفمانە بگا بە زۆرترین شوێن و هەموو قەزا و ناحیەکانیش بگرێتەوە بەڕاستی شارە گەورەکان کار و چالاکی زۆر تیا ئەکرێت بەڵام ئەوەی کە کەمترین کاری لە سەر کرابێ قەزا و ناحیەکان و دەوروبەری دەروی سلێمانی و شارەکانی ترە. باش شاگوڵ خان ئێمە چەند جۆر ژینگەمان هەیە ژینگەی بینینمان هەیە بیستینمان هەیە لە ئێستا مەترسی لەسەر ژینگەکەی خۆمان جگە لە ژینگە لەسەر ژینگەی بیستن و بینینیش دروست بووە؟ بێگومان، تەبعەن ئێمە کە باسی پیسبوونی ژینگە ئەکەین ژینگەی بینراو یاخود ژینگەی بیستراو ژاوەژاو کە پێڵین دەنگە بەرزەکانی کە هەیە کەمترین قسەی کە لەسەر کرابێت ژینگەی بینراو و بیستراوە. ژینگەی بیستراو من ڕاستەکەی ئەوەی کە خۆم وەکو یەکێک لە وانەکانی کە لە زانکۆ لە زانکۆی سلێمانی بەشی زانستە ژینگەیەکانە وانەیەم وتووەتەوە کە بۆ خوێندکارەکانم ڕوون کردووەتەوە ئەگەر هاتوو بۆ ماوەی پێنج دەقە تۆ لە ژینگەیەکی ژاوەژاوە بی یاخود دەنگی بەرزا بی بۆ ماوەی پێنج دەقە ئەو دەنگە بەرزە بەرکەوتنی هەبووێ لەگەڵ تۆیا بۆ ماوەی چارەکێک بۆ 20 دەقە تەوێت تا تۆ تەرکیزت دێتەوە جارێکی کە جا لەبەرەوە گەر هاتوو تۆ بۆ ماوەیەکی دوور درێژتر سەعاتێک بوون من سەرو سەعاتێک یا بە درێژایی ڕۆژەکە لە شوێنێکی زۆر زۆر ژاوەژاوە بی چەندێک لەسەر تەندروستی و کاریگەری هەیە کە تۆ بە درێژایی ڕۆژەکە تەرکیزت ناڕوا ئەوە یەکێکە لە کاریگەریەکانی تەبعەن کاریگەری تریشی هەیە کە ئێستا بەرنامەکەی ئێوە لەسەر ئەو بابەتە نییە کە بەرنامەی تایبەتی هەیە. حەزمان کرد کە ئیسفادە لە کاتەکە بکەین. جا هەر بە فرسەتی زانین شاگوڵ خان پرسیاری ئەوە لێ بکەم کەشوهەوا و گۆڕانی کەشوهەواکە یەکێکە ئێستا لە کێشە گەورەکان لە بەردەم تەواوی جیهاندا تا چەند باس لەوەتان کردووە کە کەشوهەوا چەند کاریگەری هەیە لەسەر ژینگە؟ هەموو کارەکان بە ڕاستەخۆ ناڕاستەخۆ ئاماژە بە گۆڕانی کەشوهەوایە. ئەو یەکێک لە هونەرمەندەکانی کە لەگەڵمانە لە ئیسپانیاوە لەگەڵمانایە ئەلبەردۆ لۆماس کە کاری لەسەر گۆڕانی کەشوهەوا کردووە لە ڕێگەی نووسینەوە کە هاتووە تەعبیری کردووە لە پیسبوونی ژینگەی سلێمانی کە هاتووە سلێمانی چۆن بینیوە و هاتووە بە نووسین بە مادەیەک کە ئەو مادەی بەکاری هێناوە کە لە پلاستیکی دووبارە بەکارهاتوو لە ڕێی کارێکی هونەری نووسینەوە تەعبیری کردووە لە گۆڕانی کەشوهەوا. کارەکەی خۆم کە لەسەر مۆدەی خێرا یاخود جلوبەرگ و لێکەوتەکانیەتی لە ڕێگەی نووسینەوە من داتاکانم خستۆتە ڕوو یعنی باسی گۆڕانی کەشوهەواکەم کە چ کاریگەریی هەیە کاریگەری جلوبەرگ لەسەر گۆڕانی کەشوهەوا کە باسی سەرچاوە ئاویەکانەکەین کە باسی سەرچاوە سروشتیەکانەکەین لە کۆتایە کە ئەو سەرچاوانە بەکارەهێنرێ کە نوێ نابنەوە کە لە کۆتاییا لێکەوتەی لێ ئەکەوێتەوە کە یەکێک لەوانە کە لێکەوتە گەورەکەی کە گۆڕانی کەشوهەوایە بەڵێ لە کارەکانمانا زۆرینەی باس لە ئەو بابەتە ئەکات و ئەوەش کە وای لێکردین ئێمە ئەم پڕۆژەیە بکەین بە ناوی ژینگەی تۆوە کە باس لەو لێکەوتە گەورانە بکەین کە لە سەرتاسەری جیهانا هەیە کە گۆڕانی کەشوهەواش کە پرسێکی جیهانیە بەڵێ ئاماژەمان پێداوە. دەست دەست خۆش. خۆش شاگوڵ خان ئێمە بە سپاس بۆ درێژایی تۆ. ئەم مانگە لەگەڵتان ئەبین و خۆشحاڵ چەندین بین. جاریکەش هەر بەرنامەتان لەگەڵا ئەکەین و ئینشاڵڵا. لە کۆتاییشا هەر بانگ دەکەینەوە بۆی بزانین ئامارەکان چۆنن و داتاکان چۆنن. سپاس خۆشحاڵە بۆ تۆ بین. زۆر شاگوڵ خان سپاستان ماندوو ئەکەین بۆ نەبی. شاگوڵ پاڵپشتی ئێوە. ئەبوبەکر بەڕێوەبەری پڕۆژەی ژینگەی تۆ کە لە سلێمانی پڕۆژەی ژینگەی تۆ بەڕێوە ئەچێت بۆ ماوەی مانگێک ئەم بەیانیە لە ستۆدیۆ لەگەڵمانا بوو سپاس بۆ ئامادەبوونت.